هەموو ساڵێک لە کوردستانی خۆمانە شتێکەی پێ دەڵێن کۆرسی یەکەم کۆرسی دووەم یان پێش نیوەی ساڵ و دوای نیوەی ساڵ کە زۆر جار من وەکو جۆرە یاریکردنێک دەیبینم تەسەور بکەن لە یاریشا کۆرسی یەکەم هەیە کۆرسی دووەم هەیە ئەوانەشی کە تۆزی ئیکمال بن و یان دەرجەکەیان معتد وەکو یەک بێت دوایی ئیزافەیەکیان بۆ دەکرێت بۆیە بە هەمان شێوەی یاریکردن ئەتوانین بیشوبهێنین بە یاریکردن هەندێک لاعیب هەیە هەندێک فێرخواز هەیە لە کۆرسی یەکەما زۆر جدیە زۆر مەزبوتە زۆر چاکە نمرەیەکی باش بەدەستهێنێت نمرەیەکی سەروو هەشتا و نەوەتەکان بەدەستهێنێ کارێکی وا دەکات لە کۆرسی دووەما زۆر شپرزە نەبێت زۆر بێتاقەت نەبێت زۆر ناڕەحەت نەبێت و ناجحبوونی خۆی مسۆگەرکە بەڵام جاری واش هەیە هەندێ لاعیب و هەندێ یانەمان هەیە لە کۆرسی یەکەما زۆر خۆی هیلاک ناکا زۆر خۆی ماندوو ناکا خۆی زۆر بێتاقەت ناکا و ڕەنگە وەکو پێویست شپرزە نەبووێ بەڵام ئەو وەختە پێویستەکا لە کۆرسی دووەما خۆی هیلاک و ماندوو بکا ئەگەر بیەوێ سەرکەوتوو بێت ئەگەر بیەوێ گۆڵی ژیانی خۆی بکات بزەبت ئێمەش ئەتوانین بڵێین کۆرسی دووەمی خوێندن یان وەرزی دووەمی خوێندن بەم جۆرەیە چۆن ئێمە وەرزی یەکەممان تێپەڕان ئافەرین بۆ ئەو لاعیبە یان ئەو یاریچیە یان ئەو قوتابیەی کە توانیوتی گۆڵی خۆی تۆمار کا. ئافەرین بۆ ئەو قوتابیەی کە توانیبێتی لە وەرزی یەکەما سەرکەوتن بەدەست بهێنێت. ئافەرین بۆ ئەو یاریچیەی لە وەرزی یەکەما کە هەوڵی دابێت کەمترین کات بفەوتێنێ، کەمترین کارتی سووری درابێ پێ، زۆر نەکرابێتە دەرەوە و تەنبیه نەکرابێت و چاوسوورکردنەوەی مامۆستای بۆ نموونە لێ نەکرابێت وە ئافەرین بۆ ئەو قوتابی و فێرخوازە بەڕێزەی کە بە هاوکاری دایکی، باوکی، مامۆستا، توێژەر، هەموومان و ئەم بەرنامانە ساڵی یەکەم و لە کۆرسی یەکەما زۆر بە جوانی و مەزبوتی بە شا بە شانازیەوە تێی پەڕانوە ئێستە نمرەیەکی باش و چاکی هەیە لە دوای دەوری کۆرسی دووەم ئەگەر نمرەکەشی دابەزێ چونکە کۆرسی یەکەمی باشە چاکە دەرجەکانی هەمووی حەفتا و هەشتایە لەولاوە سی و چلێک بێنێ سەرەکەی ئەگا بە ناجح بوون و توانێتی نمرەیەکی بەرز بەدەست بێنێ و دەتوانێ ناجح بێ بەڵام واوەیلا بوو ئەوەی کە لە کۆرسی یەکەما ئیهمالی کردبێت. کەواتە ئێمە ئەمڕۆ باسی ئەوە دەکەین کە کۆرسی دووەم یاخود وەرزی دووەم چی پێویستە. ئێمە هەمیشە لە مانگی یەکەوە لە سێ و چواری مانگی یەکەوە ئیتر وەرزی دووەم دەست پێ دەکات ئەڕوات هەتا مانگی چوار و پێنج. کەواتە ئەگەر وەکو موددە حسابی بکەین نزیکی چوار پێنج مانگێک وەرزی دووەمە. بەڵام جومعەی زۆر تێ دەکەوێت، عوتڵەی زۆر تێ دەکەوێت، پشووی نەورۆزی تێ دەکەوێت، پشووی جاری وا هەیە ڕەمەزانی تێ دەکەوێت و هەندێ پشووی تری تێ دەکەوێت کە کەم تا زۆر سەفرە و سیاحەی تێ دەکەوێت جەو گۆڕین و شەبەکە فولی و بۆ چوون بۆ سەیران و تەرتیبات و مەزبوت کەواتە لە دوای وەرزی دووەم ئەگەر بێت و بەرنامە و پڕۆگرامێکی باشمان هەبێت دەتوانین وەرزی یەکەمیش تەعویز بکەینەوە. من ئەمڕۆ کۆمەڵی خاڵ بۆ جەنابتان و بۆ ئەو بینەرانەش باس دەکەم کە چی بکەین بۆ وەرزی دووەم. کۆمەڵێ خاڵ کە زۆر گرنگ و مویە. خاڵی یەکەم، وەرزی دووەم پێویستی بە خۆئامادەکردنە. هەر فێرخوازێکی بەڕێز، وە ئێوەش، ئەگەر زانی لە وەرزی یەکەما زۆر هیلاک نەبوویتە، کەواتە لە وەرزی دووەم دەبێ هیلاک بی. ئەگەر وەرزی یەکەم شەونخونیت نەکردووە، کەواتە لە وەرزی دووەم بێ شەونخونی زیاتر بکەی. هیلاکبوونت زیاتر بێت، گوێگرتنت زیاتر بێت، ئامادەبوونت لە ناو پۆلا زیاتر بێت، پابەدبوونت بە یاسا و ڕێساکانەوە باشتر و چاکتر بێت. زۆر جار ئێمە قوتابی دەڵێ کاک دکتۆر گیان دەرەجەی نیوەی ساڵم وەرگرتووە سێ چوار دەرس کەوتووم دەڵێم دەی زۆر باشە بۆ سێ چوار دەرس کەوتی ئەڵێ گەندەڵی خۆم دەیڵم گەندەڵی مەک ئەڵێ ئیهمالی خۆم دەڵێم ئیهمالی مەک دەڵێت بۆ نمونە کەم تا زۆر وڵی کۆرسی یەکەم وەکو پێویست خۆم ئامادە نەکرد ئەگەر دیقەت بدەن سەیری یاری ڕیال مەدرید و بەرشەلۆنە و میسی و ڕۆناڵدۆ بکەن چی بکە جاری وایە گاتە بۆ نمونە دەقەی هەشتا یان 85 هێشتا گۆڵیان تۆمار نەکردو لاعیبەکان چیەکەن خۆیان سەریعەکەن هەنسکە هەنسک و شپرزەیان تێکەن ڕاکە ڕاکیان زیاتر تێکەوێ محاوەلەی گۆڵکردن دەکەن هجوم زیاترەکەن وایە یان نا هجوم زیاترەکا بۆی گۆڵێ تۆمارکا و بزەبت وەرزی دووەمیش ئاوایە ئافەرین بۆ ئەو قوتابیە بەڕێزە ئافەرین بۆ فێرخوازە بەڕێزە ئافەرین بۆ ئەو دایک و باوکە بەڕێزەی کە هەوڵ ئەدات بە هاوکاری کەم تا زۆر هەموو قوتابیەکان خۆ ئامادەکردنێکی زۆر باش و چاک بکەین بۆ وەرزی دووەم کەواتە خاڵی یەکەم کە زۆر گرنگ و مویمە بۆ ئەوەی لە وەرزی دووەما سەرکەوتوو بین ناجح بین نمرەیەکی بەرز بەدەست بێنین دەبێ خۆ ئامادەکردنێکی زۆر باشمان.